بینەرانی بەڕێز و خۆشەویستە و کاتتان باش لە هەرچکوێکی دنیا کە ئەم کورتە ڤیدیۆیە دەبینن. ئەو ڕۆدەی ئۆکتۆبری 2012 زاینیە لە هۆتێل دیوانی شاری هەولێری پایتەختی هەرێمی کوردستان لە خزمەت پرۆفسۆر زانستپەروەرێکی کورد و دکتۆر ئالانی دیلانی داین. دکتۆر ئالانی دیلانی بۆ بەشێکی زۆر لە ئێوە کەسێکی ناسراوە، بەڵام بۆ زۆر یەک لە چین و توێژەکانی کۆمەلگای کوردەواریش دەتوانین بڵین نەناسراوە. نەناسراوە بۆ مانای کە پلە و پێگەزانستیەکەی لەلای کورد بەو شێوەی کە پێویستە دەرنەکەوتووە. بەڕێزیان سەرۆکی ئاکادیمی جیهانی پلاندانان بۆ تەندروستییە، ڕاوێژکاری چەند وەزیری تەندروستییە لە دنیادا، بۆ وێنە وەزیری تەندروستی جنوبی ئەفریقا کە دوایی لەر لە دووتوێ ئەم توێژەدا لە بەڕێزیان دەپرسم کە بۆ ئەفریقا، و هەروەها سبەینێ 11 مانگ 11 ئۆکتۆبری 2012 تا 15 ئۆکتۆبر دووهەمین کۆنگرەی زانستی جیهانی کورد لە هەولێر بەڕێوە دەچێت کە بەڕێزیان یەکێک لە کۆڵەکە سەرەکیەکانی پێکهێنانی ئەو کۆنگرە گرینگەن کە بە سەدان زانستپەروەری و ئاکادیمیسیێنی کورد و بیانی لە سەراسەری دنیاوە تێیدا بەشدارن. لە بەڕێزیان دەپرسم کە ئەم بیرۆکەیە بیرۆکەی پێکهێنانی کۆنگرەی زانستی جیهانی کورد کە یەکەم جار ساڵی 2011 زاینی و لە شاری نۆتردامی هۆلەند بەڕێوە چوو، لەکوێوە هات و ئامانجەکەی چ بوو؟ فەرموو بەڕێز دکتۆر ئالانی دیلانی، و زۆر زۆر سپاس لەوەی کە کاتی خۆشتان لە ئەختیاری ئەمەنە. سلاو کاک ڕەحیمی بەڕێز، بۆ بینەرانی خۆشەویستمان زۆر سپاس دەکەم بۆ ئەو تەرخەمەی داتان پێمان کە لەبەر لە پێشەکیدا پێشەوەی کۆنگرەکەمان دەست پێ بکات. کورتە باسێک باسی بوارەکانی کۆنگرە بکەین و چۆن کۆنگرە پێکات. ئەمن وەکو ڕاوێژکارێک لەگەڵ چەند وەزیری دنیا ئیش دەکەم ساڵهای ساڵە، نزیک 35 ساڵە دەڕۆی وڵات، و هەروەها وەکو سەرۆکی ئاکادیمی جیهانی پلاندانان بۆ لەشساغی ئێمە هەموو ساڵێک کۆنگرە دەکەین، سیمپۆزیۆم دەکەین لە وڵاتە بۆ وڵاتە، و بۆخۆم زۆربەی زانکۆکانی دنیایە بە تایبەتی ئەمریکا و هەر زانکۆکانی بەرزی ئەمریکا وەکو هاروارد کارم کردو و دەرسم داوە، و ساڵی ڕابردوو کۆنگرەی ئاکادمیمان لە شاری بۆستۆن ئەڵبەست. ئەو تەجروبەیە کە بۆ خۆم پەیدام کرد پێم وابوو دەتوانێت بێتە ئولگوویەک بۆ میلەتەکەمان، بۆ میلەتی کورد، و چۆن بتوانین لەوەی استفادە بکەین. ئەمیش بەوە هەستام ساڵی ڕابردوو بانگاوازێکم بۆ تەواوی هاوڕێیانم نارد لە تەواوی دنیایە کە بتوانین ئەوەڵین کۆنگرەی زانستی جیهانی کورد پێک بێنین، و لەسەر ئەو بەحسەوە 200 کەساتن لە بواری جیاواز ئێمە کۆنگرەکەمان بەست، و سەرکەوتنێکی زۆر باشمان بەدەستێنا. سەرکەوتنی ئەو کۆنگرە لێردا ئەوە لە وەکو کتێبێک چاپمان کردووە. ئەو کتێبە بەرهەمی ئەو کۆنگرەیە. لەو کتێبەدا لە بوارەکانی جیاوازی تەندروستی، مەهەندیسی، مافی مرۆڤ بە گشتی لە هەموو بوارێکەوە قسە دەکەین، و ئەو کتێبە بۆ یەکەمین جار پابلیشەری زانستی دنیایە ئەمریکایە ئەوان چاپیان کردووە، و ئەم کتێبە بەرهەمی توانم بڵم ئەو کۆنگرەیە. و هەروەها ئێمە چەندانە پێشنیارشمان بۆ حکوومەتی هەرێم لەو کتێبەدا نووسیوە، و لێرەدا ئەوەڵین کەس جنابی سەرۆک بڵین سەرۆکی حکوومەتی هەرێم بەڕێز مەسعود بارزانی ئەو کتێبی تەقدیم دەکەین لێرە لەو کۆنگرەیە. جا ئێمە بە خۆشحاڵیەوە دەڵێن دووەمین کۆنگرەی زانستی جیهانی کورد لێرە لە هەولێرمان بەرقرار کردو سپێنی دەست پێ دەکا، و ئەوەش بەڕاستی دەتوانم بڵم لە سایەسەری حکوومەتی هەرێمەوە کە ئەوڕۆ کوردستان ئازادە وڵاتێکە، و هەروەچی بۆ خۆتان دەزانن کوردستان ساحەبی سەرمایەکی زۆر بەنرخە کە بەداخەوە لە دەرۆی وڵات دەژین. ئەو سەرمایە بەنرخە پێکاتۆ لە زانستپەروەرانی میلەتەکەمان کە پەناهەندە بوون، چوونە وڵاتانە دەرسیان خوێندو. بۆ نمونە بەعزە کەسایەک دێنەوە کە وەکو کاک جەمیلی مەردۆخی کە ئەوە بورجی تۆرۆنتۆی چشاوەتەوە، بورجی تۆرۆنتۆی گەورەترین بڵینترین بورجی دنیایە بووکە، یا چەند کەسی دیکەمان هەیە کە 3 ساڵ لە زیندانی ئەبوو قەریب لە بەغدا زیندانی بوو، ئەلانەکە هاتوتە ئەوروپای و دکتۆرای وەرگرتو دێ بەحسەکەی باش دەکات.
خلشي دي كمان هي 13 سالة كان بير مادي بو بلام الان قورترين ديزاينري دنيايا بخوش حالي وديت باسي زانستكي خوي دكا لولاتكي خوي او سركوتني شي زور بينمونه براستي يعني او بيروكي بيكيناني كونغري زانستي جيهاني كورد بما بستي كوكرنوي او كابيتالا و او دزمايا معنويانا بو و او سرمایا گورا گرینگ انسانی که پرتوازه بو باوی ظلم و زوری داجیر کرانوا بو اوی اوانه بینو لحرمی کردستان دا زانست ازمون و تیگیشنی خواهم خن خزمت گشو پیشکوتینی کوملگای کردستان و امبشه کردستان که ازاده وایدنا؟ راست که اگر هین امن که به خزمتی زنابی سروک روشتم زنابی سروک فرموی امرو روشی قلمه هر بچی بو خود اندزانم به ویدیو دتوانین تحصیل چیزور که ورد ابنین لدنیا دا ملتی کرد بناسینی بدنیا دا ایما دیارا لبحمو جورک خبات دکین بوی که کردستان رزگار کن لشاخکان شرد دکین لشارکان لیر لکردستان آزادی چیزور هی حکومت اکمال هی اتوانم بلا حکومتی هرین لپنزه در سر لتواوی نونراری سازمانی ملل که ولاتیان هی و نونرن حکومتی هرم با قوتره به هستره لباری اقتصادی و لباری سیاسی و لباری نظامی و وقتا ولاتی چی زور به هزین الان ولاتی که الترناتیوه لروشلاتی ناو هست اوه که ایتر خطی سور به دوری دهاتو کزناتوانی حمله ببکا کزناتوانی باسی بکا ولان چیه او امکاناتا ایما دوی پیک بینین او بخیون شهیدان پیکاتو ایما دوی بی پارزین دوی پرورده بکین دوی به همو جور براستی ده توانم بلام وظیفه اجتماعی هموی ایمه یا که لدر اولاد ده جین بزانستی خوبان چون بتوانی خزمت بکیم اول بواره چی دی که ویا زیاده بویا خوار راسته امن زورم بشتی چی گرنگ ده زانم که او کنگره پیک بیا وکو لوبیک به تواوی دنیا مسئله کرد بناسینه کردستانی ترچیه کردستانی سوریه کردستانی ایرانه لخفقان ده جین لکردستانی ایرانه لکردستانی ترچیه خبات دکین لکردستانی سوریش اوشکر برو آزادی در واقع دکتری برایز حکومتی هرمی کردستان با پیکنانی دومین کنگری زانستی جیهانی کرد لیره لحولیری پایتخت چه هاوکاری و آسانکاری چی با ایوه کرد و زانست پرورانی کرد که همو خمو هولی ایوه او زانست که خود هم خانه خزمت پیش کوتنی کردستان بلا ایما هر زار یکم که به خزمتی جنابی کاغن سیروان و کو سرک وزیر با حکومتی هرم به خدمتی انجیشتین پشتیبانی که زور باشی لکردین دوی اتفین به خدمتی معاونی وزیر معاونی نخوز وزیر بلین کاغ ایمان احمد اویش هر واتر زور زور پشتیبانی لکردین و هانی دین براستی کاغ ایمان احمد زور زور به خوشحالی و پیروزبایی لکردین کنگره یکم و زور پی خوش بود که کنگره دوم بگره ناو جایمش و من داناو قول من پیداو که اما سالک کنگره لدرو دکین سالک لناو و اتا او سال هولیه سالت شکل سلمانی سالت شکل استوکول ایدی هر واده گره او کنگره دبه باسو چیشو گرفتی کمالگای کردواری بکه لرگای زانستی ها ایدی اما در بلگه بینی با اوی که بتوانین ایو زور است دکتر ببور قسکان بشکر دبرم ایو سرو چی اکادمیای جیهانی پلان دانان بو تندرستین و هر لو چوارچوی دا یک لو وزیرانی که راویشکارن لجنوبی افریقایا ازمونی ایو لکار کردن لگل او وزیرانه لجغرافیای جیاواز لقارگلی جیاواز دتوانه چه دسکوتی چی بو کنگری زانستی جیهانی کرتبه یا بو اوی او کاروبارا بشوی چی جدی تر بره تا پیشه پیم خوش لو پیوندی دا بو بینرانی برازی او ویدیویا لانی که مگر با کرتیش ببدوین فرم چون لگل اولاتانا بتابتی اولاتانا بزمان انگلیسی بسر اندازالا اما کاری لکولینوی دکین لولاتی کانادا لولاتی آسترالیا لولاتی سنگاپور لولاتی مالیزیا و هر وقت زو به اولاتانی اروپایا یما اتر چند سالک دست ما پیکر دو ولاتی سود افریقای ولاتی افریقای جنوبی به اون معنی که ولاتی سود افریقای جنوبی زور زوری پیویسته لازمونی ایما لتجربه ایما ایما وکو گروه چی راوشگر پیمندی من لگل کردون سیمپوزیوم اک من لسود افریقای داو لگل وزیری تندرستی و چون سیستیمی سود افریقای تازه پیدگا دهن همه
تازه ترین زانستی دنیا کلاک برگرد. به نمونه ایم کار کنه نقشه چی گوری سنتری شیوه جیان ما بودوز کردون که چون تندرستی به هزده کرد. او سال پروژه که نخوشخانه لگل زانکوی پزشکی ما با وانه کردون که 1 میلیارد یورو بود جکیتی او پروژه چی زور گوری که دونی امن لویب سایت که خوما ده اعلان ما کرده با کوپی بلاین پری کوالیفیکیشن یعنی ایم او من نردو که خلق دواب که که ایم احلام بجیرین با اون سابقه که چون نخشه او نخوشخانه او زانکوی پزشکی لدوربان لشهری دوربان دبیر ایم احلی دبجیرین لسری کرده که این شج من او وکو خزمتی به نیلسون ماندلا ریبری دنیایه که براستی امن زور لبوار شورشی مدنی و خباتی مدنی دا بله بله جا او لگل مهاتما گاندی و بله اما پیشکشی نیلسون ماندلا من کردو پروژه کمش من بناو نیلسون ماندلا اعلام کردو که اولا ویب سایت که من دایا designandhealth.com دو دا همو خلقتوان با همو آنه دبه و تویجه چی تایبتی بکن که او کارو بارانه تیه دکتر جان این ناورو چی کنگرکی سبحینه چونه و بو خود پیدوید چون در چیت پیشتا ایستا و آماده کاریانی که کرده در زنم سرد زور قالا لچن لاو تلفون دکره و ایرک جوری حوانوات لراستی دا بوت اوفیسیک بردوام او خلق ارگانیزه دکرین و همو اوانی که کاری ریخستن و ارگانیزیشن یان کردو زور چاک در زنن که کو کرنوی ام همو خلق لسراسری دنیا و چند بزحمت من لو پیونده دا پیروز بایتان پیدالم و سپاس بو او همو حولو من دوبونتان فرمون زور سپاس اندکب دیاره کنگره کمان زور برو باش دسته پیشه و بلین پروگرامی کنگره کمانه که چاب کراوه آخرین پروگرامه پروگرامه کمان بریتیه لسه روش لبواری جاواز بحثی تندرستی دکین بحثی دیاسپورا دکین کردی هندران بله ارکی سرشانی کردی هندران چیه بحثی کشتوکال دکین کشتوکال گرنگی که زوری پیدادره ایتر بخوشی بخوط اندازانن بجوری که نوت لیره دردسیه کشتوکال احمیتی کم بوده و جا او مترسی هیا که کشتوکال نمینی لیره براستی اوش تیچی زور خرابه بخاطیوی که ایم ماستو یعنی امانستان اوه که اجالداری و جوتیاری یا کشتوکال که لبناخه هره گرینگه کانی ابوری کردستانن ببوجه نوا بله او زور گرینگه اما کردستان ولاتی چی کشاورزی ولاتی چی سنتینیه ایم دبه لو ده کشتوکال و اجالداری و اوانه راستی بگشینه و جاره چی دیکش و چی باس من کرد هولیر با ماستکی و بناو بانگو الان ماست لعربستان و دیه حتی تماتو لیران و ترچی و دین تماتو خیارش که عرض جوانی کدوسانیه تی لدر و بویده جا او جای مترسیه ایم زور گرنگ من دعاو بو بشه باسی کاری لکولینه و باسی ادوکیشن یعنی فیرگون دکین لیر دا باسی شهر رو او دکین که چون شهر دروست کن باسی جنگه دکین باسی هروها کلتوری ملت کمان دکین باسی دموکراسی دکین باسی خدرت باسی دولت دروست کردن دکین یه ما برو دولت دروست کردن دستیم براستی یکی لو پرسیارانی که دمیز بین ما گوره راست لو چوارچه و ده اما اگر لانی کم لسات سالی را بردو دا میجوی او دولتانی که دوی شاری یکم و دومی جیانی با هوی روخان امپراتوریت عثمانی و اوانو هاتونه تا گوره و ساز بون راز ام روته تی پردکا پیتان وای ام بیروکانی ایوا و ام حولانی ایوا چند کاری گری ده بی لسر دا صلاتی سیاسی لحرمی کردستان بو اوی کوملگا کبکا تا کوملگای چی پیش کوتو لسر مبنای سیستم ایم سالانی چی زور خود زنی لدروی ولاد دجین از مونی جیان من لولاتانی جور بجور هیا و او چنده ده توانه کاریگری هبه با اوی هرمی کردستان لو بسر و بریت عراده اک بلاین ببیت سیستم سیستم وکو سوئد سیستم وک امریکا سیستم وک فرانسه یا ولاتانی دیگه اروپای چنده او کاریگری هیا تکایه با کردی بله سیستم با معنی که ما بلگه زانستی معنی به سیستم ده توانی درست کهیم یعنی کار لبر کارو پیونده کانو برای بردنی مشکلی کردستان ده به درگاه زانستی او بید تنیا زانسته که ده توانی ما برای پیش او برای با خود زانی ولاتی منتونگرو 9 میلیون جمعیتی الان سر بخوب و ولاتی اما نزیگ به 3 میلیون و ده توی چی نزیگ ده بزانسته و ده به برای پیش او بریم حتی سر بخوی دسیم بله پروفسور و دکتر علانی دیلانی سروچی اکادمیای پلاندانان با تندرستی
ئەکادمیای جیهانی زۆر زۆر سپاسدان دەکەم کە کاتی خۆتان دەختێری منە. سپاسی بە دەکەم.